یەک نییە بوترێ و بەس. پیاوێک لای عەلی کوڕی ئەبو تاڵیب ڕەزای خوای پەروەردگاری لێ بێ وتی استغفر اللە فەرمووی دەزانی ئەو وتەی کەوا وتت چیت داوا لێ دەکا؟ چەند خاڵێک ئاگەداری بە الندم علی مضی ئەوەیە کە تۆ پەشیمانی دەربڕی لەسەر ئەوەی لە ڕابردوو کردووتە ئەوەی کەوا لە تاوان کردووتە پەشیمانی دەربڕی لەسەری ئایا ئەو کەسەی ئیستغفار دەکا وایە؟ ئەو کەسەی کەوا ئیستغفار دەکا دەبێ وابێت. ئیماندار سیفەتی وایە کە تاوانێکی کرد وەک ئەوە وایە لەژێر شاخێک بێ خەریکە شاخەکەی بەسەردا بڕمێ چەندە ترسی لێ هەیە ئەوەندە ترس لە دڵیەتی کاتێک کەوا تاوان دەکا. پەشیمانی بەوەی کەوا لە ڕابردوو کردوتە لە تاوان نەک بڵێ استغفر الله بەڵام دڵت لای تاوانەکە بێت نەک بڵێ استغفر الله بەڵام بیرەکەت بڵێ ئای بۆم هەڵبکەوێتەوە خوا ئاگادارە بەوەی لە دڵتە خوا ئاگادارە بەو تەوبەی کە دەیکەی لە دڵەوەیە یاخود نا بۆیە استغفار پێویستی بەوەیە کە لە ڕابردوو کردومانە تەواو پەشیمانی دەربڕین لە دڵەوە و عەزیمەتمان هەبێ جارێکی تر نەگەڕێینەوە سەر ئەو تاوانە ئەو گۆشتەمان کە بە حەرام گەورە بووە و تام و چێژی وەرگرتووە وای لێ بکەین نەیهێڵین گۆشتێکی تر بە حەڵاڵ پەروەردەی بکەینەوە بە حەڵاڵ گەشەی پێ بدەینەوە ئەو جەستەیە کە تام و چێژی مەعسیەتی خوای کردووە ئەوە با بزانین دەبێت تۆ وابی کەسێک بی ئەو جەستەیە بۆ عیبادەتی خوا بەکاربێنی بە شێوەیەک بگاتە حەدێک ماندوو بکەی تاوەکو تام و چێژی عیبادەتیش دەکات ئەوە تەوبەیە ئەگەر حەقی خەڵکت خواردووە دەبێ حەقەکانیان بۆ بگێڕیەوە ئەوە بریتیە لە تەوبە ئەوە بریتیە لە ئیستغفار ئیستغفار و تەوبە فەرقەکەیان ئەوەیە ئیستغفار داوا لە خوا دەکەی خوایە لێم ببورە و لێم خۆش ببە تەوبە بریتیە لە سەعی و هەوڵدان لەلایەن تۆ بۆ چاکە و دوورکەوتنەوە لە خراپەت.